سڵای خوای گەورەتان لێبێ بینەرە بەڕێزەکانم، خۆشحاڵم لە بەرنامەیەکی تری پەروەردەی تایبەت لەگەڵتاندا دەبم. ئیمڕۆ لە شاری سلێمانی لە نەخۆشخانەی بەخشینین، باس لە بابەتێکی گرنگ دەکەین، چۆن خێزان هەر لە کاتی هاتنی ددانی منداڵە ئۆتیزمەکە یاخود منداڵە خاوەن پێداویستی تایبەتەکەی پارێزگاری لە تەندروست مانەوەی دانەکانی بکات. چونکە بەڕاستی زۆرێک لە منداڵانی ئۆتیزم کاتێک کە گرفتی ددانیان بۆ دروست دەبێت، جا کلۆر بوون بێ، ڕەش بوون بێ، یاخود کێشان ئۆشتانە بێ، ئەم منداڵانە چونکە تایبەتمەندی ئەوان هەیە، ئۆقرەیان نییە، ڕاناوەستن، جوڵەیان زۆرە، دەبێ ئیلا بە بەنجی گشتی، بە بەنج عام کۆنتڕۆڵ بکرێ منداڵەکە، ئینجاکانە کار لەسەر چاکردنی ددانەکەی بکرێ. بۆیە پێویستە خێزان هۆشیاری ئەوەی هەبێ کە چۆن هەر لە سەرەتای دان دەرهاتنی دانی شیری منداڵەکەیەوە هاوکاری تەواوی ئەو منداڵە بێت بۆ ئەوەی دانەکانی بە تەندروستی بمێنێتەوە. لەگەڵ ئەوەشدا ئەم توانایە هەر لە سەرەتای دەرکەوتنی ئەو منداڵە کە بۆ نمونە ئۆتیزمە لەوانەیە زۆر بە زەحمەت تێدا دروست بکرێ، هەر وەکو توانای بۆ نمونە نانخواردن بە زەحمەت بەدەست دێت، توانای توالێتکردن بۆ منداڵێکی ئۆتیزم و خاوەن پێداویستی و ADHD زەحمەتە، ددان شوشتن و پارێزگاریکردن لە تەندروستمانەوەی ددانەکانیش بە هەمان شێوە توانایەکی بنەڕەتی زەحمەتە، چونکە ئەمە توانای خود بەڕێوبردنە. بەڵام لەگەڵ ئەوەشدا دەکرێت بۆ نمونە خێزان ئەگەر هۆشیاری هەبێت ئایا ئەو کەرەستانەی کە بەکاریان دێنێ یاخود لە چ کاتێکدا یاخود بە چ شێوازێک هاوکاری منداڵەکەی بکات تاوەکو پارێزگاری مانەوەی لە تەندروستی دانەکانی بکات. دەستپێکی هاوکاری کردنی منداڵە ئۆتیزمەکە کە خێزانەکە چۆن هاوکاری بکات بۆی ئەم کرداری شوشتنی ددان فێری منداڵەکە بکات و هاوکاری تایش منداڵەکە بکە، ئەوەیە کە پێویستە کاتێک کە ددانی منداڵەکەی شۆردا، ینی خێزانەکە دایکی منداڵەکە ددانەکەی شوشت، پێویست دەکە بۆ نمونە شوێنەکە ئارام بێ، بێدەنگ بێ، لەگەڵ ئەوەشدا بە تەنها یەک کەسێک، جا دایک بێ، خوشکی گەورە بێ، ینی ئەو منداڵە ئۆتیزمە لەگەڵ کام لە ئەندامانی خێزانەکەی کە مورتاحە با ئەویان ئەو کردارەی لەگەڵ جێبەجێ بکا. سێیەمیشیان دەکرێت بۆ نمونە هەمان کردار ئەو دانشتنە هەموو جارێک لە یەک شوێن بێ، بۆی ئەو منداڵە سترێس و ڕاڕای و قەلەقی بۆ دروست نەبێت لە گۆڕینی شوێنەکاندا. چوارەمین خاڵ دەکرێت بۆ نمونە ئەو منداڵانەی کە بۆ نمونە سترێسیان هەیە سەبارەت بە ئاو، دەبێت دایکەکە پێش ئەوە هەنگاوی کە دانشتنەکەی فێر بکات، دەبێت بۆ نمونە ئەم قەلەقی و ڕاڕایی کە منداڵەکە هەیەتی، ترسی هەیە لە ئاوەکە، دەبێت وردە وردە ئەم ترسەی بڕەوێنێتەوە بە یاریکردن بێ لە ناو گەرماودا، یاخود بە شەڕە ئاو بێ، یاخود خستنە ناو حەوزێکی مەلە بێ، هەتاوەکو وردە وردە ئەم منداڵە وای لێ دێت کە سترێسی بەرامبەر ئاوەکە نامێنێ. ئینجا لە دوای ئەو خاڵانە پێویستە دایکەکە هەندێک خاڵی تر هەیە ڕەچاوی بکات، چونکە بە جدی زۆر جار ئەم تایبەتمەندیانەی ئێستا باسیان دەکەین یعنی شتێکی گرنگ نین ئێمە وەکو ڕاهێنەر، بەڵام وەکو دایک و باوک، بەڵام لەوانەیە منداڵە ئۆتیزمەکە، منداڵە ADHD ەکە هەستیاری هەبێ. بۆ واتای بۆ نمونە کاتی ئێمە هەویری ددان یاخو ئەو مەعجونێک کە هەڵی دەبژێرین بۆی منداڵەکە کرداری ددان شتنەکەی پێ ئەنجام بدات، وا باشە کە هیچ بۆن و هیچ ڕەنگێکی وای نەبێت کە منداڵەکەی سەرەتا سترێسی بکە، قەلەقی بکە، ناڕەحەت بێ پێی. با شتێک بێ زۆر زۆر خەفیف و سادە بێ، ئینجاکان وردە وردە هەنگاو بنێ لەوەی کە بۆ نمونە هەویرێکی ددانی ئاسایی منداڵان بەکاربێنێ. لەگەڵ ئەوەشدا دایک دەبێت تۆزێ ینی ئەوەش ڕەچاو بکە، ئەم فڵچەی کە بۆ منداڵەکە بەکاردێنرێ لە کاتی ددان شوشتنەکەیدا، با ئەم ڕیشاڵانەی کە پێوێکی تۆزێک نەرم بێ، خەفیف بێت، تەنک بێت، تاوەکو سەرەتای دەستپێکردنی فێرکردنی ئەم کردارە زەحمەت و ناڕەحەتی بۆ منداڵەکە دروست نەکا. یاخود دەتوانی بۆ نمونە ئەگەر بێنیتە پێش ئەم فڵچەیە زۆر زۆر ئاسانە، شێوازێکی سرنج ڕاکێشە، دایکە لە پەنجەی دەکا، بۆ نمونە لە دانی منداڵەکە لە دەمی ئەوە دەکا، هەم شێوازێکی خۆشە منداڵەکە لانە بە سرنج ڕاکێشی و بە تامەزرۆیەوە چاوەڕێ بکەی، هەمیش دەتوانین لە ڕێگەی ئەمەیەوە کرداری دانشتنەکەی فێر بکەی. لەسەروو هەموو ئەوانەشەوە مەرج نییە کاتێک فێری ددان شوشتن کرا منداڵەکە هەموو ڕۆژە بۆ نمونە. شەوان پێش خەوتن، بەیانیان کە هەستا یاخو هەرچ خواردنێکی کە خواردی ئەم کردارەی فێر بکرێ، نا با کاتێک بۆ نمونە ئەم ڕاهێنانانەی پێ بکرێ تاوەکو منداڵەکە لێی فێر بێ، با کاتێک بێ منداڵەکە حەزی هەبێ، تازە لە خەو هەستابێ، یانی خەوی باش بێ، خواردنێکی باشی خواردبێ، تاقە وزەیەکی باشی هەبێ، تەرکیز و ئاگایی باش بێ، ئینجا هەوڵی فێرکردنی ئەم کردارەی لەگەڵ بدرێ. بینەرانی بەڕێز بۆ زیاتر وەرگرتنی زانیاری لەسەر ئەوەی ئایا ددانی شیری چیە، ژمارەیان چەندە، کەی دەکەون، کەی ددانی هەمیشەیی دێ، یاخود چەند ڕێنمایەکی تر سەردانی دکتۆرە ڕەنگی محەممەد حسێنمان کردووە کە پسپۆڕی نەخۆشیەکانی ددانی منداڵانە. سڵاوی خوای گەورەت لێبێت دکتۆرە گیان. سڵاو لە ئێوەش یاخوا بەخێر بێن سەرچاو. سەلامەت بن سوپاس بۆ دەرفەتە. دکتۆرە گیان ددانی شیری کەی دێ و ژمارەیان چەندە؟ ددانە شیرییەکان بە نزیکەیی لە تەمەنی شەش مانگیە دەست بە دەرکەوتن ئەکەن بە شێوەیەکی گشتی و وردە وردە لە دوو دانی خوارەوە دەست پێ ئەکات و بە تەمەنی دوو ساڵ و نیو کۆتاییە کە ژمارەیان 20 دانە. دکتۆرە گیان کەی دانی هەمیشەیی دێت؟ زۆربەی کات یەکەم دانی هەمیشەیی لە تەمەنی شەش ساڵی دەست بە دەرکەوتن ئەکا و دایکان و باوکان لەگەڵ دانە شیریەکانا لێیان تێکەچێ چونکە شێوەی زۆر ئەچێتەوە سەر دانە شیریەکان و هەنێ کاتیش قەبارەی دانە هەمیشەیەکە گەورەترە. دانی یەکەم دانی هەمیشەیی و بەتایبەتتر یەکەم دانی خرەی هەمیشەیی کاتێک کە دەست بە دەرکەوتن ئەکا لە دوای دانە شیرەکان دانە خرە شیریەکانەوە یەت و پێویستە دایکان و باوکان زۆر ئاگاداری ئەم دانە خرەی هەمیشەییە بن لەبەرئەوەی لە دواوەی دانەکانە و هەنێ کات کاتێک کە مناڵان خۆیان دانەکانیان ئەشۆن ناتوان بە جوانی دانەکە پاک بکەنەوە و ئەگەری کلۆربوونی زۆر زیاترە. کەواتە دانی شیری چۆن دەبێ بۆ نمونە پارێزگاری لێ بکرێ کە بە تەندروستی بمێنێتەوە؟ بۆ پارێزگاری کردن لە دانە شیریەکان پێویستە لەگەڵ هاتنی ددانەکە و پێش هاتنی دانەکەش ئێمە ئاگامان لێ بێت چۆن؟ پێش هاتنی دانەکە پێویستە پوکی مناڵەکە بشۆرێ بە یاخود پاک بکرێتەوە بە لۆکە یان گۆز لەگەڵ ئاوی پاکە و ئەمەش پێش تەمەنی شەش مانگی یانی دەست پێ ئەکات و کاتێکیش کە دانەکە هات پێویستە لە دوای شیر خواردن ئەگەر مناڵەکە شیری دایکەکە بخوا یاخود شیری قوتو هیچ فەرق ناکا پێویستە دانی مناڵەکە پاک بکرێتەوە چونکە ئەگەری کلۆربوونی دانە شیریەکان و بەتایبەتتر دانەکانی سەرەوەی مناڵ زۆر زۆرە لەبەرئەوەی کاتێک کە مناڵ شیر ئەخوا و بەسەریشیا ئەخەوێ تەبعەن مناڵی وا هەیە شەو تا بەیانی کاتێ بچووکە سێ چوار جار شیر ئەخوا بە مەمە بێ یاخود شیری دایکی شەکری ئەو یانی ئەو شیرە شیرینە بەکتریا لە ناو دەما هەیە کارلێگەکەنەوە بێتە هۆی دروستبوونی ترشەڵۆکێک و کلۆربوونی دانە شیریەکان کەواتە بۆ پاریزگاری کردن لە دانە کلۆربوونی دانە شیرەکان لە سەرەتاوە پێویستە لەگەڵ هاتنی دانەکان و پێش هاتنیشی دانەکە پاک بکرێتەوە و وردە وردە لەگەڵ گەورەبوونی مناڵەکە و دوای ئەوەی هەموو دانە شیرەکانیش وردە وردە یەن فڵچەی تایبەت هەیە بۆ شۆردنی دانە شیرەکان کە بەپێی تەمەنەکە ئەگۆڕێ. لە سەرەتاوە مناڵەکە کاتێک کە دایک و باوک دانی بۆ شۆن گاز دەگرێ لە دەستی دایک و باوکەکە یاخود ناهێڵێ دەم ناکاتەوە. فڵچەیەکمان هەیە کرێتە پەنجە. خۆشبەختانە زۆر بە ئاسانی دایک و باوکەکە توان دانی بۆ پاکەنەوە. لەوانەیە ناڕەحەت بێ پاککردنەوەی بەو جۆرەش. هەنێ مناڵ زۆر بەرگری ئەکا و حەزی لێی نییە. بەڵام پێویستە زۆر ئاگاداری بن چونکە خوانەخواستە لە دواییە لەوانەیە بێتە هۆی ئازار و ناڕەحەت بوونی مناڵەکە و پاشانیش عەزێتی دایک و باوکەکەشە. زۆر باشە دەتوانرێ یانی لە هەر لە سەرەتای فێرکردنی کردانی دانیشتن مەعجون بەکار بهێندرێ یان لە سەرەتادا نابێ بەکار بهێندرێ؟ وا باشترە لە تەمەنی 18 مانگی بۆ دوو ساڵی هەویری ددان بەکار بهێنرێ. هەنێ دایک و باوک کە یەنە لامان کێشەی ئەوەیان هەیە کە ئەڵێن مناڵەکەمان هەویرەکە قوتەیە یاخود ئەیخوا و یاریەکا بە فڵچەکە و بە هەویرەکە بۆ ئەوەی مناڵەکە چونکە ئەو هەویری دانە زۆربەیان وا باشترە فلۆرایدی تیابێ بۆی پارێزگاری دانەکە بکا و کە کلۆر نەبێ هێندەی دەنکە برنجێ بکەنە سەر فڵچەی دانەکە لە تەمەنی 18 مانگیەوە دەست پێ بکەن دوو ساڵی نزیکەی ئەو کاتە دانی مناڵەکە ئەشۆن ئەو کاتە بای ئەو دەنکە برنجە بەقەدەر ئەو دەنکە برنجە قوتیشی با هیچ کێشەیەکی بۆ دروست ناکا بەڵام ئەگەر بەکاری نەهێنین و یاخود مناڵی وا هەیە حەزی لە هەویری دان نییە فلۆرایدیش بەکار ناهێنێ لەگەڵ ئەوەیە ئەو کاتە ئەگەری کلۆربوونی دانەکانی هەیە ئەگەر جوان نەشۆرێ و پان نەکرێتەوە. زۆر باشە لە شەو و ڕۆژێکدا چەند جار ئەو کردارە دووبارە بکرێتەوە؟ بەلانی کەم ڕۆژی دووجار پێویستە دانەکان بشۆرێ و کاتێکیش تەمەنی مناڵەکە گەیشتە دوو ساڵ و نیو نزیکی سێ ساڵ و هەموو. دانە شیریەکان لە دەمی مناڵەکەیا هەبوو، خرێ شیریەکانمان هەیە کە زۆربەی کات ئەو مناڵانەی کە یەنە لامان خرێ شیریەکان کە بە تەنیشتی یەکەوەن کلۆرە بێ. بۆ ئەوەی ڕێگری بکەین لە کلۆربوونی ئەو دانانە و بە تایبەتتر کەڵبە و خرێ شیرەکان کە تەنیشتی یەکن، باشترین شت دەزووی دانە. مناڵەکە بچووکە، دەمی بچووکە، دەم ناکاتەوە، بەڵام ئەگەر ئێمە، ناڕەحەتە بۆ دایک و باوک تەبعەن، ئەگەر ئێمە دەزووی دان بەکاربهێنین ڕێگری ئەکەین لە کلۆربوونی نێوان ددانەکان، کە ئەمەش لە داهاتووە هەتاوەکو ئەم دانە خرێ هەمیشە شیریانە عەفوو هەتا تەمەنی نزیکەی یانزە ساڵ ئەمێننەوە و ئیتر بەپێی مناڵیش ئەگۆڕێ هیوا هەیە شەش مانگ ساڵێ زووتر هیوا هەیە درەنگتر ئەکەوێت. دکتۆرە خواردن یا خۆراکی تەندروست کارگەری ئەوەی هەیە کە دانەکان بە تەندروستی بێڵێتەوە بۆ واتای یاخود بە پێچەوانەکەی یانی بۆ نمونە خواردنی مادە گازیەکان بێ مارکێت بێ fast food بێ هەر شتێک بێ کاریگەری هەیە لەسەرەوەی کە زوو ددانەکان خراپ بکات کلۆریان بکات؟ بۆ ئەوەی دانی مناڵەکانمان تەندروست بێ وا باشترە لە خواردنی دەرەوە لە کۆلا، جبس، لە مەساسە و نوقڵ و شیرینیەکان بە دوور بێ. لەبەرئەوەی کاتێ مناڵ بەردەوام لە ڕۆژێکا چەند جارێک شیرینی ئەخوا وا ئەکات کە لیکی ناو دەم کە بەردەوام هەوڵی باڵانس هێشتنەوەی pH ی ناو دەمەیە یانی وا ئەکا نەتوانێت ئەو یەکسانیە بهێڵێتەوە و هەمیشە ئەم یانی لیکەکە هەوڵی ئەوایە کە ترشەڵۆ کەم کاتەوە و باڵانسی بەکتریاکانی ناو دەم و شەکرەکە بکا و یانی تەبعەن ئەو مەساسەیە نوقڵە جبسە بسکیتە هەمووی شیرینە وا باشترە مناڵەکانمان وا ڕابێنین بۆ نمونە لە هەفتەیەکا ڕۆژێک یاخود دوو ڕۆژ بۆیان هەیە کە ئەو شتانە بخۆن نەوەک بەردەوام و چەند جارێک لە ڕۆژێکا هەم ئیشتیهای خواردنی نامێنێ یانی ناتوانێ خواردنە تەندروستەکان بخوا مناڵ نایەتە سەر سفرە لەگەڵ ئەوەشا دانەکانیشی کلۆرە بێت و مناڵیش کاتێک کە خۆی ئەچێ دانی ئەشوا ئەو بڕە شیرنیە زۆرەی خواردووە زۆربەی مناڵ کە یەتە لامان کاتێک کە دایک و باوک ئەڵێ خۆی دانی ئەشوا دوانی ئەشوا و سیانی ئەپەڕێنێ لەبری جارێ ماسولکەکانی دەستی ناتوانێ بەجاری کۆنترۆڵی ئەو فڵچەیە بکا کە بەکاری بێنێ لەبەر ئەوە بۆ ئەوەی ڕێگری بکەین لە کلۆربوونی دانی مناڵەکانمان یەکەم شۆردنێکی باش خواردنی تەندروست، نەخواردنی خواردنی دەرەوە و هەموو ئەو جۆرە خواردنانەی کە لە مارکێتەکان هەن بە جلی بۆن و بە هەموو بابەتەکانیەوە، بە دڵنیاییەوە کاریگەریی زۆری هەیە لە پاراستنی دانەکان و پاکڕاگرتن و جوانهێشتنەوەی دانەکان هەتاوەکو کەوتنی دانە شیرەکان و بە تەندروست هاتنی دانە هەمیشەیەکان. زۆر باش ئەگەر باسی منداڵانی خاوەن پێداویستی تایبەت بکەین زۆر تایبەتتریش منداڵی ئۆتیزم بۆ نمونە لەوانەیە خراپبوونی یاخود ناتەندروستی ددانەکانیان بۆ بگەڕێتەوە هەستیاریان هەیە یاخود بەردەوام شت لەناو دەمداون یاخۆ خۆراک و خواردنی تەندروستیان نییە ئەمان چۆن بۆ نمونە مامەڵیان لەگەڵ دەکرێت چونکە دکتۆرە گیان زۆر کەیسمان لەبەر دەستدا هەبووە منداڵێکی ئۆتیزم بۆ نمونە بە یەک جار بە بەنجی گشتی نیوەی دانەکانی بۆ کێشراوە کە هەر هەمووی بەیەکەوە خراپ بووە هەمان بووە هەموو دانەکانی یانی هیچی لە دەمدا نەما ئەویان چۆن بۆ نمونە خێزان وا بکات کە هەم پاڵپشتی منداڵەکە بێ بۆی ددانەکانی بە تەندروست بێڵتەوە نەگاتەوەی کە بۆ نمونە لە یەک کاتدا هەموو دانەکانی خراپ بێت. مناڵانی خاوەن پێداویستی تایبەت بۆ ئەوەی دانەکانیان پارێزین ئەرکیان لەسەر دایک و باوکان زیاتر و قورسترە بێ لەبەرئەوەی گوێگرتنیان کەمە تەرکیزیان کەمە هەنێ مناڵ جواببانەوەی نیە توانای جوڵانی دەستی نیە و ناتوانێ خۆی دانەکانی بشوا و لەگەڵ ئەوەشا چارەسەری زۆر وەرەگرێ کە زۆربەیان مناڵەکان شروبە شیرینە و کارەکاتە سەر دانەکانی و ئەبێت هۆی کلۆربوونی دانەکانی بۆ ئەوەی لە سەرەتاوە ڕێگری بکەین لە کلۆربوونی دانەکان وا باشترە دانەکانی منا ئەو مناڵانە بشۆرێ بەیانیان و شەوان هەر لە سەرەتاوە خواردنی دەرەوە بە تایبەتتر وەکۆی باسمان کرد چپس و کۆلا و شیرینی و مەساسە و نوقڵ پێویست ناکا بدرێ بە مناڵانە هەرچەنە یانی چاوی لە مناڵی تر ئەبێ حەزی لێ ئەکا بەڵام دانەکانیان پێویستە زۆر زیاتر پارێزرێ ئەگەر ئەگەری کلۆربوونی دانەکان هەبوو یاخود ئازارێک هەبوو لە دانی مناڵەکەیا پێویستە بە زووترین کات پزیشکی پسپۆڕی ددانی مناڵان بیبینێ بۆی خوا نەخواستە نەیاتە ئازار و دوای ئەوەش چارەسەرکردنی ناڕەحەتتر ئەبێ. ئەگەریش دانەکە کلۆر بوو، ئازاری هەبوو یاخود ئاوساوییەکی هەبوو، هەنێ لەو مناڵانە توانای قسەکردنیان نییە، بە هاوارکردن و بە گریان بەداخەوە دەری ئەبڕن. دایکان و باوکان کە یەنە لامان گرفتی ئەوەیان هەیە کە مناڵەکە شەو تا بەیانی ئەگری و نازانن کام دانە ئێشێ، نازانن یاخود هەنێ کات لێیان تێکەچێ ئایا گوێچکەیانە، دانیانە، کێشە لە کوێ هەیە. لەبەرئەوە بۆ ئەوەی ڕێگری بکەین لەو ئازار و ناڕەحەتیانەی کە تووشی ئەو مناڵانە ئەبێ پێویستە دانەکانیان بشۆرێ، پاک رابگررێ، دەزووی دانیان بۆ بکرێ و لەگەڵ ئەوەشا فلۆراید کە پێڵین پارێزگاری ددانەکان وا ئەکا کە مینای دانەکە بەهێز بێ بەرامبەر بەکتریاکانی ناو دەم دژی کلۆربوونی دانەکانە. کە لانی کەم سێ مانگ بۆ شەش مانگ جارێ پێویستە بۆ ئەو مناڵانە بکردرێ و پێویستە پزیشکی پسپۆڕی ددانی مناڵان ئەو مناڵانە ببینێ. خوا نەخواستە ئەگەر کلۆربوونی ددانمان هەبوو دانەکە کلۆر بوو چی ئەکەین پێویستە دانەکانی بۆ چاک بکرێ. ئەگەر مناڵەکە نەیهێشت بە شێوەیەکی ئاسایی لەسەر کورسی ددان ئیشی بۆ بکرێ بێهۆشکاری گشتیمان هەیە کە بە یەک جار هەموو دانی مناڵەکە چارەسەرەکەین هەتاوەکو زووتر مناڵەکە ببینرێ ئەتوانین بە باشترین شێوە کێشەکەی چارەسەر بکرێ بەڵام هەتاوەکو درەنگتر بێت و دانەکانی خراپتر بێ ئەگەری مانەوەی دانەکە لە دەمی مناڵەکە کەمترە بێ ئەو کاتە خوا نەخواستە ئەبێتە کێشان و ئەگەر کەوتیشە کێشان ئەو کاتە مناڵەکە ناتوانێ بەو لایەنان بخوا یاخود ئەبێت تەنها شلەمەنی بخوا لەبری ناتوانێ بیجوێ. پێویستە منداڵێکی ئاسایش ینی بێ گرفتیش بۆ نمونە بە چەند مانگ جارێک دکتۆر پشکنینی گشتی بۆ دانەکانی پێویستە شەش مانگ جارێ ببینرێ بۆی کێشەکان دیاری بکرێ و زۆر زوو خەمێ لێ بکەوێ. بەڵێ پێویستە شەش مانگ جارێ ببینرێ یاخود هەنێ مناڵمان هەیە وەکو باسمان کرد دانە هەمیشەیەکانی تازە هاتۆ دانە خرێ هەمیشەیەکانی درز و چاڵی زۆر تایە بە فڵچە ناتوانێت زۆر جوان پاکی کات یاخود خێزانەکان هەنێ کات کاتی ئەوەیان نییە کە جوان دانەکەی بۆ بشۆن، دەرمانێکمان هەیە کە پێی وترێ fissure sealant ئەکەینە ناو درز و چاڵەکانەوە، ئەو کاتە ئەگەر خوا نەخواستە خواردنێکیشی پێوە ما دانەکە یان مناڵەکە جوان نەیشۆرد دژی کلۆربوونی دانەکانە و نایەڵێ سەر ڕووی دانەکە کلۆر بێ. ئەم چارەسەرە بۆ خاوەن پێداویستی تایبەتەکان چەنێک بۆ مناڵێکی ئاسایی گرنگە، دوو ئەوەنە و سێ ئەوەنە بۆ خاوەن پێداویستی تایبەت گرنگە. بەڵام دەبێت لە دوای ئەنجامدانی پشکنین و پسپۆڕیش بڕیار لەسەر ئەو جۆرە چارەسەرە. بە دڵنیاییەوە پێی ئەم چارەسەرە مناڵێک بۆ مناڵێکی تر ئەگۆڕێ، بەڵام مناڵە خاوەن پێداویستە تایبەتەکان زۆرتر پێویستیان بە بینینی پزیشکە، چارەسەرە، بەکارهێنانی فلۆراید و پاکڕاگرتنی دانەکانیانە. زۆر باشە هیچ ماوە دکتۆرە گیان ئاماژەی پێ بکەیت؟ لە کۆتاییا هیوای تەندروستیەکی باش ئەخوازین بۆ دانی هەموو مناڵەکان و بەتایبەتتر خاوەن پێداویستە تایبەتەکان، هیوادارین هیچ کەس پێویستی بە ئێمە نەبێ و هەر تەندروست بن ئیشەڵا. زۆر سپاس بۆ زانیاریەکان. خوا بەخێر بێن. بینەرانی بەڕێزم خۆشحاڵ بووین کە تا ئێستا لەگەڵمان بن، سپاس بۆ هاوکارانم کە یارمەتیان داین تا بەرنامەیەکی تر پێتان شاد دەبینەوە، خواتان لەگەڵ و ئاسوودە بن.